سەیلی هیجرت بەردی بنچینەی لە ڕێک هێنامە دەر، باری فکرت قەدی ڕاستی تێکشکانم وەک فەنەر. شیریە برۆت تیری غەمزە دوا لە جەرگم کاریە، دێت لە تۆفانی دوو چاوم لەدلەتی خوێنی جگەر. چاو و دڵ شەڕیانە نازانم خەتای کامیانە خۆ، تا بە داری کەم دەری کەم بیخەمە شین و چەمەر. نوری چاوم چاوەکەم بێنورە بێتۆ، زەڕەی خاکی دەرگاکەت ببێژم بیکەمە کوحلی بەسەر. دڵ مشەبەک بوو لە بەرێشان و نێشانی موژەت، ئیشی چاو بوو بۆیە هێند گریام و خوێنی کەوتە سەر. لەدلەت و کونکون بووە دڵوا لە شەوقی شیرەکەت، ڕۆحەکەم دێت و دەچێ داخۆ لە کامیان دێتە دەر. هەرچی مەحبوبەم دەبینێوە تەحیور دەیگرێ، سوێن دەخوا بەخوا دەڵێ بیللا ما هذا البەشەر. چەندە خۆشە دابنیشین دوو بە دووە من و گوڵم، داکەوێتن مودعی لەو خوارە هەر وەک دەستی کرد. ڕۆژپەرستی ڕوتە نالی بۆیە دایم وەک غوڵام، زەرد و گەردن کەس لە دەرگات حازرە دەستە و نەزەر. هەرچەندە کە عومری خزر و جامی جەمت بوو، چونکە ئەمەلت زۆرە چه عمرێکی کەمت بوو. ئەی جامیعی دنیا و قیامەت بە خەیاڵات، ئەو ڕۆژە کە مردی نە ئەوت بوو نە ئەمت بوو. بێزارە لە تۆ ئێستا هەما غۆشی عەدووتە دنیا، کە دوێنێ حەرەمی محتەرەمت بوو. دوێنێ چ بوو دەتدا بە زوبان لافی کەرامەت، ئەمڕۆ نەدەمت بوو نەدەمت بوو نەدەمت بوو. عمرت نەفەسێکی کە هەموو عالەمی دێنا، بمرە لە غەمیدا کە هەموو سەرفی غەمت بوو. وەک شەڵتەپەین گەه پڕ و گەه خاڵیە بەتنت، سەوم و ئەمەلت باعیسی نەفس و شکەمت بوو. نالی چییە وا میسلی جوعەل غەرقی شیاکەی، خۆ تۆ بە حیسابی وەکو پەروانە شەمت بوو. لە دڵدا ئاتەشی عیشقت بڵێسەی میسلی تەندورە، شەتی ئەشکم نەبێ مانع دەس و تێم دەبمە کۆی نورە. بەناری عیشق و ئاوی دڵ جەسەد وەک حەزرەتی موسا، تەریقی بەحری فیرعەون و ڕەفیقی ئاتەشی تورە. دەچێ بۆ لای ڕەقیب خۆشە، وەلێو داغە کوشتومی لەکنە و چەندە مەجبورە، لە لای من چەندە مەغرورە. پەیامت هات و پەیکت ڕۆی، خەیاڵم نارد و نەیگەیێ، ڕەسوڵم کەوتە ڕێ گرتی هێنای وەگاگرە سوورە. کە دیتم شەکلی سەد ڕەنگی گوتم بابای عەیارە، کە بیستم لەفزی بێدەنگی گوتم شەیپوری شاپورە. گوتم ڕاستی سەبا هەڵسە، گوتی مەشرەب مخالیفیە، گوتم نارێ گوتی باە
گوتم مەوجێ، گوتی دوورە. گوتم قوربانی تۆ من بم، گوتی قوربانی تۆ سەگ بێ. گوتم شیشەی دڵم ناتوێ، گوتی بۆچیمە مەکسورە. خەراباتی دڵی نالی مەفەرموو، خاڵیە نایم. بە مەرجی تۆ قەسەم چاوم، بە زیکرت بەیتی مەعمورە. عاشقی بێدڵ دەناڵێ، مەیلی گریامی هەیە. بێشکە هەورە تریشقە تاوی بارانی هەیە. چاوی من دەمدەم دەڕێژێ ئاوی ساف و خوێنی گەش. دا بڵێن دەریای عومانە، دوو ڕوومەرجانی هەیە. پەرچەمی ڕوودا دەپۆشێ، پێچی زوڵفی پێچەیە. دا بە ڕۆژیش پێی بڵێن شەمعی شەبوستانی هەیە. ئاسمانی حوسنی مەحبوبەم لە ئەبرۆ و زوڵف و ڕوو، دوو هیلال و دوو شەو و دوو ماهی تابانی هەیە. هەر لەبت یاسینەشت هەردوو بە دەرخە، دا بڵێن لەعلی ڕومانی هەیە یا لەعل ڕومانی هەیە. وەحشیە لێمان لەبەر تەعنی ڕەقیبی سەگ سیفەت. ڕاستە هەرزی ڕۆحێ، بۆ وەسواسە شەیتانی هەیە. دڵ موشەبەک بوو لە بەرێشانی نێشانی موژەت. حەیفە قوربان، ئاخرم نیشانەی شانی هەیە. لەحزەیەک و لەمحەیەک چاوم بە چاوی ناکەوێ. کێ دەڵێ وەحشی غەزالە، مەیلی ئینسانی هەیە. تۆ ئەگەر هەستی لە جێ ڕاوەستی، دێ و کافریش دێن دەڵێن بە خودا قیامەت ڕاستە هەستانی هەیە. فارس و کورد و عەرەب هەرسێن بە دەفتەر گرتووە. نالی ئەمڕۆ حاکمی سێ موڵکە دیوانی هەیە. ئەستێرە هەموو مەحوە لە نێو نووری قەمەردا، یا شەمسی جەماڵت شەوی گێڕاوە بە فەردا. خاکی بەری پێت هەم گڵ و هەم گوڵ بە سروشکم، وەختی خەم و شادی ئەوە کردومە بە بەردا. تەلبیسی نییە و کەسە دێوانەی ڕووتە، بێچارە نەما غەیری حیاتێکی لەبەردا. ڕەنگی نییە ڕوخسارەی ڕەنجین و لەتیفی، ڕۆشن بووە ئەم نوکتە سەباتی لە بەسەردا. هەرچەندەکە ئینسانە لە بەرچاوی من و تۆ، ممکن نییە ئەم لوتفە لە ئینسان و بەشەردا. ئیسباتی خەت و خاڵە بە سەد شوشتن و گریان، ناچێتەوە ئەم نوقتە لە نێو دیدەی تەڕدا. شەوقی کە نەبێ باسیرە مەئیوسە لە دیتن، هەر شەوقیەوە قووەتی دینی بە نەزەردا. ئالوودە نەبێدا بە زەبوون گیری خوێنم، بۆ کوشتنی من دامەنی پاچی لە کەمەردا. نالی خەبەری بێئەسەری غایبە، ئەمما ناڵێکی حەزین دێ
لە مناجاتی سەحەردا. گربەی یەدەرێ سەروی ڕەوانی لە ئیرەمدا، وەرنەی یەدەرێ ئاهووی چینی لە حەرەمدا. عیشقت لە دڵ و دیدەی پڕەشک و ئەلەمدا، گونجایش و تەسکینی نییە زۆرە لە کەمدا. لافی دەمی تۆ غونچە لە دەمیا بوو، بەعەمدەن باخوستی بڕی خستی کە مستێکی لە دەمدا. دڵ مزمەحیلی دەردە وەکو دیدە لە نەمدا، حەیران و پەرێشانە وەکو قەترە لێمدا. نالی مەسەلی حاڵی لە شکەنجەی غەمدا، وەک ناڵە لە نەیدا وەکو نالە لە قەڵەمدا. تەبعی شەکەرباری من کوردی ئەگەرین شادەکە، ئیمتیحانی خۆیە مەقسوودی لە عەمدەن وا دەکا. یا لە مەیدانی فەساحەتدا بە میسلی شەهسەوار، بێتەئەممول بەو هەموو نەوعە زوبانی ڕادەکا. کەس بە ئەلفازم نەڵێ خۆ کوردیە خۆ کردیە، هەر کەسێ نادان نەبێ خۆی تاڵبی معناکە. بێتە حوجرەم پارچە پارچەی مسوەدەم بکڕێ بە ڕۆح، هەر کەسێک و تاڵ و پارچەی بێ بەدڵ سەودا دەکا. شعری خەڵقی کەی دەگاتە شعری من بۆ نازیکی، کەی لە دیقەتدا پەتک داوا لەگەڵ هەودا دەکا. پێم دەڵێن مەحبوبە خێل و قیچە، مەیلی شەڕ دەکا. خێل و قیچە یا ترازووی نازی نەختێ سەر دەکا. خێل و قیچە یا بە غەمزە بۆ نیشانەی دڵ بە چاو، مەیلی ڕازداوێتنی موژگانی دڵ پەیکەر دەکا. چاوی هەمڕەنگی گوڵی مەستی شەو و ڕۆژن مەدام، یەک لە نەشگوفتەی بەنەفشە یەک لە نیلوفەر دەکا. عەکسی چاوی تۆ لە چاویدا بە خواری تێدەگەی، کەس نەزەر کەی فەرقی خوار و ژوور و خێر و شەڕ دەکا. هەر کەسێ نوقسانی ڕووی باوێتە سەر ڕووی ئاینە، شاهیدی هەر چەندە ڕەهی العەینە کێ باوەڕ دەکا. کاتبی خێر و شەڕی عوشاقە بۆ وەصل و فیراق، لوتف و قەهری هەر بەجارێ سەیری دوو دەفتەر دەکا. نالیە وەحشی غەزالە کە زەبەرداوی نەکەوت، چونکە شاهێنی دوو چاوی تیژە دایم سەر دەکا. چاوەکەت ئاگر لە سینەی عاشقی مسکین دەکا. مەستە مەیلی چەند کەبابێکی دڵی خوێنین دەکا. تالبی لێوین و ئەڵقەی زوڵفمان نیشان دەدا، ڕاڕەوی میسرینوە و ڕوومان لە موچی چین دەکا. تا معەیەن بێ کە زۆرن دەستگیری و دەستکوژی، فەرقی سەر پەنجەی بە خوێناوی حەنار ڕەنجین دەکا. بێ قسەی خونچەی دەمت کاتی تەبەسوم ڕووبەڕوو، هەرچی شوعلەی بەرق و نەزمی دایرەی پەروین دەکا.
تیری موژگانت لە سینەمدا دەچێ بۆ پیری دڵ، هێندە کە جایی نەقەزدی خانەدانی دین دەکا. گوڵ بەدەم بادی سەباوە پێکەنی، یعنی وەرە تۆ لە وەسڵم بۆ بەرە، ئەو بۆیە بولبول شین دەکا. چاوی من بەحری محیتی تۆیە بۆ دەفعی گەزەند، لێت معەیەن بێکەنالی گوڵ بەدڵ پەرژین دەکا. پەچەی پەرچەمی و پرچی سیا، هەردەڵی مانگەشەوە کوڵمیتیا. لادە دەسڕۆکەی هەوری لە جەبین، دەرکەوێ شەمس و قەمەر نور و زیا. لێوی تۆ ئاوی بەقا من خزرم، فەیزی تۆ ڕەحمەت و من سەوزەجیا. فەرشی کەفی بەری پێتە نێرگس، سەری داخستووە وەک چاوی حەیا. مەمخەرە هاویەی هەوڵی فیراق، دەستی من دامەنی تۆ ڕۆژی قیا. جێ لەگەر تورکی تەعال ئەر عەرەبی، بێ ئەگەر کوردی ئەگەر فورسی بیا. سەری فەرهادم و دندوکی قوڵنگ، دەستی مەجنونم و دامێنی چیا. خاتری زاهیدی خاڵی خاڵی نییە، هەڵبەتە لە بێنێکی ڕیا. دوور لە تۆیدی مەپرسە قوربان، حاڵی نالی کە نەمرد و نەژیا. مەکە ئیخلافیە وعدەی کە فەرمووت، دەخیلت بم کە خانی سەبرەکەم سوود. لە ڕوت و قوتی وەک من ڕوود مەپۆشە، کە وەسڵی تۆیە قوتی عاشقی ڕوود. موژەت قولابیە هەم تیر و هەم شیر، برۆت میحرابیە هەم تاق و هەم جوود. لە سندوقی پڕی سینەم بترسە، کە ئاگر بەربداتە تەخت و تابوت. لەبەر خەندەی لەبی لەعلیە تۆ بوو، کەوا شەکر دەباری گوڵ دەپشکوت. دەکەی نەخجیری سەد دڵ هەر بە تیرێ، ئیلاهی هەر بمێنێ دەست و بازوت. چ شیری نەختوتی دەوری لێوت، بەڵێ مەعلومە خۆشە خەتی یاقوت. هەنالی بەڵکو بیکێشی بەناڵین، بناڵە دامەنی شەمات و مەبهوت. ئەی سەروی بڵند قەد و برۆت تاق و مەمک جوود، کێ دەستی دەگاتە بەی و ناری نەگەیشتوت. دەم هەمدەمی غونچێکە نەپشکوتووە هێشتا، با کەشفی نەکرد بەرجیاتر پۆشی گوڵی ڕوود. گریانی من و خەندەی تۆ ئێستا دەشوبهێ، بەو مەوسمی بارانەکەوا خونچە دەپشکوت. خڵخاڵی قەدم وەک خەمی زوڵفەینی سەراپات، پشتانی قەدت بێت و فیدای بازنی بازوت. خاڵی نییە نالی دڵەکەت ساتێ لە هیجران، تا تاری وجودت نەبسێنێ مەلەک الموت.
سەراپای گوارە زەردی ترس و لەرزە دەڵێی عاسی بووە لەو جێگە بەرزە سروشکم ئابوودانەی نارە کێدی بە گەرمی داوەرێ بەم تەرزە تەرزە ئەلا ئەی ئاسکی ناسک بە باسک شکاندت گردنی سەد شێری شەرزە ئەلای نازەنی ناهوو بە باهوو دڵی سەیادی خۆت هێنایە لەرزە دەفەرمووی چاوەکەت زنجیر کە نالی کە موتڵەق چانیە ئینسانی هەرزە